بەناوی خوا سلاو هاوڕێیان، هیوام لە هەر شوێنێ بن ساخ و سەلامەت و تەندروست بن ئینشاللە. بەڕێزان دیسانەوە منی هاتمە لە خزمەت ئێوە بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر لە زنجیرە ڤیدیۆکانی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت لە page ی فەیسبووکی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت، هەروەها لە channel ی یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت. بۆ ئەو بەڕێزانە کە یەکەم جارە ئەو channel ەیە بینن، لێرە channel ی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێتە کە من نیهاد موعین هەفتانە چوار ڤیدیۆ لە ڕێی ئەو channel ەوە بڵاوەکەمەوە کە ئێوە بێ بەرامبەر دەتوانن دراوە ئەلکتڕۆنیەکان و هەروەها دۆلاری ئەمریکی بەدەست بهێنن. بۆ ئەوەی ئێوە هیچێک لە ڤیدیۆکانی داهاتوو لە دەست نەدەن کە من بڵاویانەکەمەوە، channel ەکە subscribe بکەن، زەنگوڵای تەنیشتیش چالاک بکەن بۆ ئەوەی هەر کاتێک کە من ڤیدیۆیەک upload ئەکەم یاخود بڵاوەکەمەوە، یوتوب لە ڕێی notification ەوە ئێوەی ئاگادار بکاتەوە و یەکەم کەس بن کە بێن ڤیدیۆکان ببینن. ئازیزان چەند ڕۆژێکە کە بابەتێک لە هەرێمی کوردستان هاتیتە دی و زۆر کەس دڵنگەرانن بەو بابەتە کە گوایە بە کۆی گشتی دراوە ئەلکترۆنیەکان و ئەو وێبسایتانە، exchange ەکان و هەروەها ئەو وێبسایتانەی کە دەتوانن یاری ئەلکترۆنی یاخود بلوکچین تێدا ئەنجام بدەن فیلتەر بکرێ و ئەمە بوویتە جێی دڵنگەرانی هەندێک کەس کە ئەڵێن ئایا کۆی گشتی دراوە ئەلکترۆنیەکان کە فیلتەر بکرێ واتە ئێمە کە holder ین، کە holder ی بۆ نمونە دراوێکین لەناو Trust Wallet ی، ئایا ئەویش فیلتەر دەکرێ؟ نەخێر بەڕێزم، هەرێمی کوردستان ناتوانێت بێت Trust Wallet ی فیلتەر بکات، چونکە Trust Wallet شتێکی عالەمیە، جزدانێکی پارەی عالەمیە و هیچ کەس خاوەنی Trust Wallet ی نییە. جگە لە خود کە 12 وشە تەدەتێ و دەتوانی دراوەکانت لە ناوی hold بکەیت. ئەوەی کە هەرێمی کوردستان دەتوانێت بیکات، دەتوانێت کڕین و فرۆشتن لەسەر FastPay لابدە، بۆ نمونە USDT، ئەو نووسینگانەی کە لە هەولێر و سلەیمانی و یاخود هەر شوێنێکی تر هەبێ دەتوانی ئەم نووسینگانەی USDT قەپات بکە و هەروە دەتوانێت فیلتەریش بێختە سەر ئینتەرنێتی خۆی، واتە ئەو وێبسایتانە کە بە ئینتەرنێتی کوردستان دەکرێنەوە وەکو بلوکچین و یاری بلوکچین و هەروەها کڕینی USDT، ئەو شتانە دەتوانێت فیلتەری بکە. بەڵام ئەمە زۆر ئاسانە ئازیزان، ئێوە دەتوانن بە فیلتەر بە VPN ێکی سادە یاخود VPN ێکی باش بکڕن لە بازارێ، دەتوانن هەموو ئەو شتانەی کە فیلتەر دەکرێن لە هەرێمی کوردستان دەتوانن بە فیلتەر بە VPN ێک بچنە تێدا. واتە هەر چەندیش ئەوان بێن فیلتەر بکەن، واتە ئەو دراوە ئەلکترۆنیەکان، ئەو exchange انە، ئەو وێبسایتانە کە یاخود ئەو یاریانە کە دراوتان نەدەتێ یاخود دراوی ئەکڕن و ئەفروشن، دەتوانن بە یەک VPN کێشەکە چارەسەر بکەن و هیچ کێشەی بۆ ئێوە نابێت. واتە مەترسێن، ئەتۆ ئەگەر holder ی دراوەکانت hold بکە، هەر کاتیش کە ویستت بفروشای پێویست ناکات هەر لە هەرێمی کوردستان بفروشی. زۆر وڵات هەیە وەکو تورکیا، وەکو ئێران، وەکو هەموو وڵاتەکانی تر کە ئیش بەو دراوی ئەلکترۆنیەکەن و بە ئاسانیش کڕین و فرشتنی پێیەکەن. واتە هیچ پێویست ناکات دڵنگەران بی، با پارەکە زیاد بێ، هەر کەس پارەی زیاد بوو دەتوانی لە هەموو وڵاتێک بچی و دراوەکەت بفروشی، یاخود هەر کەسێ ویستی کە دراوەکانی بفروشی من لە خزمەتیدام و دەتوانم بە دوو ڕۆژ هەرچەند پارەی هەبی هەموو پارەی نەقدی پێ بدەم و دراوەکانی لێی وەرگرم. واتە دڵنگەران نەبن. لەبەر دڵنگەرانی ئێوە کە زۆر کەس comment ی message ی بۆ من ناردبوو کە ئایا فیلتەرکردنی ئەم دراوی ئەلکترۆنی بە کۆی گشتی ئەوەی پەیوەستە بە دراوی ئەلکترۆنی چ تاسیرێک لەسەر hold کردنی ئەوان دەبێت، بێخەم بن ئازیزان، هیچ تاسیرێکی نابێت و بە ئاسانی و بە ئاسوودەی دراوەکانتان hold بکەن و بۆ هەروەکو گوتم بۆ وێبسایتەکان و یاری بلوکچینەکانیش کاتێک کە فیلتەر کرا ئێوە بە ئاسانی دەتوانن بە VPN ێک بچنە ناو هەموو وێبسایتەکان و ئەو پلاتفۆرمانەی کە تایبەتم بە دراوی ئەلکترۆنیەوە. بەڵێ ئازیزان، لەسەر داواکاری ئێوە و لەسەر پرسیارەکانی ئێوە هاتمان ڤیدیۆی دروست بکەم. هیوادارم کە لەم ماوە کورتەدا کە ئەم ڤیدیۆم دروست کرد بە تەواوی ئێوەم تێگەیان بێ، ئەو کەسانەی کە بەڕاستی دڵنگەران بوون، بۆ ئەوەی خەمبار نەبن و بە ئاسوودەی هەر وەکو جارانی تر کڕین و فروشتنەکانی خۆتان ئەنجام بدەن و holder بن تا ساڵی 2025، چونکە 2025 هم دراوانە تەزبیت هەبێ لەسەر هەموو دنیا و تەبی هەموو دنیا ئەوە لەبیر نەکەن، هەموو دنیات ئەبێ کار بە دراوی ئەلکترۆنی بکەن. هەر ڕەخنە، comment، پرسیارێکە بوو لە ژێر ڤیدیۆ لە channel ی یوتیوب بووم بنووسن، من بە چاوان جوابتانە دەمەوە. تا ڤیدیۆیەکی تر، وێبسایتێکی تر، ئەپێکی تر و هەروەها بەرنامەیەکی تر، هەمووتان بەخوای گەورە سپێرم و یار و پەنای ئێوە بێت. خواتان لەگەل.